دیەوەلی، یاریزانم لە یانەی وەرشی دەربەنیخان. ئەمەوێت باسی ئەوە بکەم من وەکو کچێک لە قەزای دەربەنیخان خانەوادەکەم چەنێک پشتگیرمن لەو هەوڵانەی کە لە ژیانمدا داومە، بە تایبەتی لە وەرزشدا کە توانیویانە پشتگیرێکی باشی من بن و بە تایبەتی باوکم کە توانیوێتی پشتگیرێکی زۆر باشم بێت و توانیوێتی ببێتە هۆی ئەوەی کە من خەونەکانم بەرە بەرە بەدی بێنم. سوپاسی ئەکەم. توانیوێتی لە هەموو تەمرینەکانە ئامادە بێت و لە هەموو یاریەکانە ببێتە پشتگیرێکی زۆر باشی من. تەنانەت کە لە شارەکانی دەرەوە یاری ئەکرێت توانیوێتی بێت بۆ سەیری یاریەکان و ببێتە پشتگیرێکی زۆر باشم. زۆر سوپاسی ئەکەم لێرەوە. توانیوێتی هەستێکی زۆر خۆشم پێ ببەخشێت، چونکە وام لێ ئەکات بتوانم زیاتر هەوڵ بەم و ئاستێکی زۆر باش پێشکەش بکەم. من وەکو باوکی دیە زۆر زۆر پشگیری دیەم کردووە، مانەوی معنەویات پشگیریم کردووە لە یازال ئیسایش تا ئیسایش ئەوم لێ نەکردووە بڵێم بەڕۆ من ناڕۆیت چی ئەمانە، خۆم ڕۆشتم لەگەڵیا بۆ یاریەکانیش بەشداریم کردو لەگەڵیا. یعنی بۆ نمونە بوومەتە جمهورێکی سەرسەختی کاتی یاری کردووە، یاریش کردووە، خەڵ زۆر پێی وتم وتێتی ئەمە چییە، من گوێم نەداوەتە خەڵ. من ڕاستی ئایساش تا یاریە کە هاتووم سەیرەکەم، ئەو تا سەیرەکەم یاریەکەم پشگیری لەکەم. یاری کردووە 5 ساڵە یاریەکە لەم نادیا، لەم نادیا تا ئیسای ڕێگیریم لێ نەکردو بۆ شتێ بڵێم حاڵە یا حساب یا شێ. چووم بەخوا لەگەڵا چووم بۆ ڕۆیشتۆ بۆ وڵاتەکانی دەرەوە، چووم لەگەڵا بۆ مەتار لێوە خواحافیزیم لێ کردووە، پشگیریم لێ کردووە. یعنی تا ئێستا ناوچوام نەدا تێکا بۆی تێگەی. زۆر زۆر سپاسێکە. من پرسیارچی لێ بکە، زۆر زۆر باوکێکی باش بووم لەگەڵیا. لە ماوەی 10 ڕۆژی ڕابردوودا ئێمە توانیمان بتوڵەیەک بەڕێوە ببەین کە لەسەر ئاستی عێراق بوو، توانیمان بینە پاڵەوانی عێراق. بەڕاستی لەو چەند ڕۆژەی کە ئێمە یاریمانە کرد، باوکم توانیوێتی لە هەموو یاریەکاندا ئامادە بێت و بێتە پشتگیرێکی زۆر باشی من. ئەو بە دڵسۆزانە زۆر زۆر سوپاسی ئەکەم دووبارە لێرەوە. کەواتە ئێمە تەنها ئەم 4-5 ڕۆژە هەوڵێن پابەندی کاتی تەمرین بین، پابەندی خەوتنەکانمان، ستەمی خواردنمان. حتا ڕەفیقەکانیشی ئێستا بۆ نمونە و ڕەفیقەی کە یاریەکە ئێستا لێرە پێم وتووە وەکو کچەکەی خۆم، هەرۆ کچەکەی خۆم سێرێکەم، یعنی پشگیری ئەوشم کردووە، بە باوکی ئەو وتووە. بۆ نمونە ئەو ساڵە ڕۆشتن پار ڕۆشتن بۆ قەتەر و ئیمارات، ئەو کچیان لەگەڵا نەبوو، من تەشجیعی باوکی ئەوم کرد، وتم بۆ جوازەکەی بۆ دەرناکەی، بڕۆ خەریکی بە ئیسا لەخوا بەزیە ئیسا ڕۆن یاری سەر لمەکەن لە وڵاتانە. ئیسا بۆ نمونە ئەو کچەی لەگەڵایە کە من پشتگیری باوکی ئەوم کرد، وتم با چەکی بۆ بکەین، تێگەی. ئیتر زۆر زۆر دڵخۆشم پێی بەڕاستی، ئەمەنە دڵخۆشم پێی یعنی زۆر زۆرش تێگەی، هەم بۆ شارەکە، هەم بۆ عێراق، هەم بۆ مدەڕیبەکەی، هەم بۆ هەموو شتێکی. هیوادارم هەموو باوکیۆک من بێ، هەموو باوکیۆک من بێ. من وەکو یاریزانی یانەی وەرشی دەربەنیخان یەکێکم لە یاریزانە هەڵبژێردراوەکانی ئێراق کە ئێستا بتوڵەیەکمان لە پێشە لە وڵاتانی دەرەوە کە لە وڵاتی تونس دەکرێت. ئێستا خەریکی خۆ ئامادەکردنیم بۆ بتوڵەیە کە یاری تۆپی بالەی سەر لمە.